سلاو بینرانی دی اس جی ام کاتتان باش پیمان خوش بو ام جاره کسایتی کی تری شارکه من شاعریک و کسی کی جوان نوسو دستو قلم با برشت لا بسر بکینو قصی لگلا بکین لباره برهمکانی جیانی و بیروکی نوسی نکانی و ایوه لرگی نوسی نو شارکانی و چی من پیبله چی من تگینه زور زور سپاس که جمال حمید بووی که در فتی دا ام دیداره لگل تو انجام دینو کاتی پی بخشی من زور سپاس یو اکم سرطا بخیرات نیگرم بو انجام دان و بلین سازدانی ام بیروکه ام دیدارو چاو پی کوتنا بو ام دا متقی شعری ادبی زور بخیر بین و رزی تایبتانه که ربین بین زور زور سپاس دیارم من اگر چیم رو بدر لە بابەتە ئەدەبیەکە با مناسبەیەکی ناخۆشە ڕێکەوتێکی سەیریشە لەوەی کە ڕۆژی چواردەی چوارەوە یادی ئەنفال چەندێکم دابەزان لە ئەکاونتی خۆم وەکو ڕێزێک بۆ ئەم برینە ساڕێژنە بووە حەزەکەم هەر بەوە دەست پێ بکەم ئەوسا وەکو پێدانی شکۆیەک بۆ ناسنامەی ئەنفال بەو کورتە شعرە دەست پێ بکەم لە ئەکاونتی خۆشم بڵاو بووەتەوە ئینجا بیکەینە کلیلی کردنەوەی دەرگای گفتوگۆ و بابەتەکانی تر تۆ ئەی سەرۆکم هەر غەمی خۆتە و تەنیا خۆت و بەس منیش لە عەزرەت ئازار و ژانی ئەنفال کراوان بووم بە قەقنەس ئەم کورتە شعرە لەگەڵ چەند پێناسەیەک بۆ بۆ ئەنفال لە ئەکاونتدا بەزیوە و حەزم کرد بۆ ئاسوودەکردنی ڕۆحی ئەو کارەساتە دڵتەزێنە ئەنفال کراوەکان و بۆ سەبووری بۆ کەس و کاری بەجێماوی ئەنفال کراوان بەوە دەست پێ بکەم زۆر باشە دەستخۆش سوپاس بە هیوای ئەوەی کە ئەو بابەتانەی پێویستە بۆ کەس و کاری کۆمەڵ کوژ کراو تاوانی کۆمەڵ کوژ کردنی ملەتێک یان ئەو بابەتانەی کە بۆ ملەتێک بۆ وڵاتێک بۆ خاکێک بە پێی یاسا نێودەوڵەتیەکان کە بۆ کەس و کار و ملەت و خاکی گەلێکی جینۆساید کراو پێویستە بکرێت بە هیوادارین لە داهاتووە بۆ کوردستانیش بکرێت و جارێکی تریش لە سەر ڕووی زەوی لە هیچ کۆمەڵگەیەکە جینۆساید ڕوو نەداتەوە هیوادارم با بینە سەر ئەو بابەتەی کە خۆمان بۆ ئامادە کردووە کە چاوپێکەوتنە لەگەڵ جەناب پێم خۆشە تەعریفێکی خۆت بکەی و خۆت بۆ ئەو کەسانەی کە ئەم لیقائە بینن باش مامۆسا جەمال ناناسن خۆتمان پێ بناسێن دیارە من ناوم جەمال حەمید کەریمە لەدایکبووی گوندی باخەناری سەر بە بناری بەمۆ ئێستا دانشجووی دەربەنیخانم وەکو پیشە مامۆسام دەرچی کۆلێژی زمان بەشی کوردی زانکۆی سلێمانیم پیشەی ئێستام مامۆسایەتیە لە قوتابخانەی چوارچراو لە قوتابخانەی بانیخێڵان دەوامەکەم قۆناغی ژیانی مناڵیم هەرو وەکو قۆناغی ژیانی مناڵی هەموو تاکێکم کۆمەڵگایە پڕێتی لە خۆشی و ناخۆشی بەردەوام بووم لە خوێندن هەتا وەکو کاتی شەڕی ناوخۆ ساڵی 1996 کە کۆڕەوی دووەم بوو دیارە و کاتە بیرۆکەی سەفەر لە مێشکما بوو 1996 ڕۆشینە ئێران بە ئامانجیەوەی کە لەگەڵ ئەو کۆڕەوە بڵێن کۆچ بکەین بۆ ئەو بەهشتی خەیاڵاتی کە لە زەهنی هەموو کەسێکە ئەوروپایە دروست کراوە و زروفی ئەو کاتی کوردستانیش باریە کردین بە بۆنەی شەڕی ناوخۆ و حساری اقتصادی و نەبوونی هەنیشتی شایستە بە ئینسان دیارە لەوێ شەش مانگێک لەگەڵ منەزەمایە و بابەلا حدود ئیشمان کرد و ئەغدوشتمان بۆ کرا بەڵام ئێران ڕێگەی نەدا دواتراتمەوە و کاتە قۆناغی قۆناغی دووەم بووم لە کۆلێژی زمان لە زانکۆی سلێمانی هاتمەوە ئیمتیحانی با بڵێن مەرحەلە دووم کرد قۆناغی دووەم
چو مسیا و ایتالیا سینم خیلی لنا و تو خود با یک جاری سفری دروم کرد که سفری دروم کرد اقامم دو که تقریبا بود سال یک او آمان جو تو محیه بود که بلین پر بخیر نکه بدم و بتوام بخیرم حال یو نبود لبروی حتی مافی پنابریتی ورنگری هر مافی فیربونی زمان من لحوالن دا گیر ساموا فیربونی زمانی تنانت هولندیش نبود حتی اوکو بلند دو اقامم که ورم گرت بوبا جنسه که بوبا جنسه و پاسپورتی هولندی ل 2008 کوتای 89 هات مو بو جارگی تر ترقید قید کرابم لزان کو سلیمانی ل قوناغی سی دوای اوی و کو مراعات کردن تقدیر ظروف و شتانه لزان کو ور گرام و ادامه بخوندن دا مرحله 3 و 4 کلیم با یک یک مول اوای لکان بابلین تواو کرد 2012 روشت مو بو هولند بوی لزان کوی لهای لوی لبشی کالج ادبیات ماستر خوانم با بونه ظروفی او کاتو بوم نگونجاو هات مو دیسان تر و کوشتیک بلی تا سحر پیک لوی او پیک لمواقع تالو پیک شلو بهشت خیالاتا هر دانه براوم با بونه سفری مالو منالو شتانوا بلا مو کو حال حاضر استبلین و کو پیش ما مسامو خوانی دو برهمی ادبیم شعر برهمی که تر که نامیل که که نوسرا و لسر پی دی اف بلام ساتی را شعر و حتی سر بلاو نکرا و تو خوانیم دو برهم شعریم داشه چی بین 2013 چاپو بلاو کرا و تو جیل ما عشقی سرابی 2022 که لحن شوین تای سناسانوشتی با کرا و هنش هاری تریش بایا کرد خوانی و دوبار هم ادبیم. زور باشه. ما مثلا اگر لبرای جیانی ادبی تو، جیانی نوسین، چون عاشق نوسین بود، و او پال نرانه چی بود تو برای جیانی نوسین پال بنی و دست به نوسینی شعر بکی؟ دیار نوسین هر با منالی عشقو خوشویسی که زور یه مابو زیاد لپیویس مابو بخیر نوا هر حزم لیه بو اکو حس عاشقی کتیه بوم بابلین یسش بالمناسبة وکو برپرسی کتیب خانی مکتبی شوار چرا و هی بانی خیلانش او دوار کم لاسو گرتو لگل هنی هاوری بر ریزا هنگا وکانی جا دیار هر پیر سفر شعر مهبو وکو نوسین شعر منوسی من لراسی آوی پیویست بیلیم اونده عشق و خوشویسی مایه با خوین نوای شعر یعنی با شعر خوین نوا اونده شاعر نیم بلین اونده شعر اما جینه یعنی نوسین کتیب اما جینه اونده شاعر نیم بلا میتر هنشته تو اجبار تکات بنوسی انوسید سرطای نوسین مگرده و قناغی یک یکی زن کو پیش سفر ایتر دوای سفری به سراحت و آنها ایتر و کودس پیک یک کتابی داشت چی بین یه او سر وقتی لنو تو شش تا 2013 و شعرانه زیاتر شعری بلین مناسبان با بلین اگر برهمی هموش نو سر یک برهمی یکمی با او پیک خوانی از مون یکی باشی نو سینیا کالو کرج داره چه بلام برهمی بابلین او شعرانی دو دو توی کتابی داشتی چی بینا برهمی نوسینی او ماوی که ل نو تو شش نو تو حوت و تا 2013 ل 2013 و با اسش 2020 جیل ما عشقی سرابیه 2022 بابلین چاپ و بلاو کراوتا و دیار او شعری که لبیر ملک تی بی دشه چی بینا هر شعری که شناو نشانی دشه چی بین او شعر اخیر موا که لکتی بی یک ماهی بلین یک من بر همی شعری اتوانی پیمان بلی با چی ام شعری لنا ام کتی با حل بجاردو اما اخوانی تو او شعر چیروکی شعرکه چی پیجوی بی خوانی تو شعرکه هم ناو نشانی کتی باکه هم ای شعرکه ناو نشانه کی فلسفیه پرسیار لبون یعنی شعرکا و کوبلین شعری دلخوازی خو ملکتی بکا بو هله زاکر او ذهن ما و تو بو حزم کرو خیر ما و
کاتی خوی لطیف حلمتی شتکی لسر نوسی ام کتبه با رشنوس کراوی لای او سیمان یک موتی بینی سرنج شتکی لسر نوسی لدیر رکاله ام شعر نقبول یوک او شیکی تر او شیکی لدر یعنی نه لیش اگر او شیکی تر بخیت سری او شعری تر لزاکی رو ما و تواخذکم او شعره دشه چی بین؟ دشه با چی خلقین را بین؟ با دشه تنیا منو تو سوتوی کوانوی پرلو کلی ام دنیا بی آسای بین؟ دشه چی بین؟ دشه دو کتری سپی بین بری آسمانی بری این من برق و کین لیتن را بی دشه با تنیا منو تو بالی فرین من کرا بی دشه چی بین؟ دشه با چی خلقین را بین؟ او او شعر ابو دست خوش ما مستق زور سپاس باسی برهمی دوم من بابکم برهمی دوم دیار جیل ما عشقه که سرابیه و قوتم لی 2013 با ایستا 2022 بابلین کتایی مانی دیسمبر چاپ کرا ناسا نشتی با کرا و لی دوسی جیگه بلام لی سلیمانی و کامران سبحان که هوری ما و پیشکیکی لی دوتوی شش حود لاپره که نوسی و شش پنجره خوانوی با کردو و شعرانش لیک دانوشتی با کردو لواچه لدوی رمضان در فتح به دو سی جار پویندیان پی با کردم کبچین لجمال عرفان یعن لگلری آری لجاده مولوی ناسانی با بکین ام کتیبه جیواز و کوتم لو کتیبه ایتر لدشه چی بین هم ایشم لسر چربونوی زمان کردو لهاولم داو لکم ترین و شب توانی و یعنی یکی شعری بیرو که بگه یعنی لروی زمان و ناور روک و قوتم جیوازا چم که دشه چی جیل موشقه که سرابی چم که ایش کردن با خوشویسی یعنی ام دنیا پر لقتل و عام و خوان رشتن و اوشتانا خوشویسی به بیتا هوین لجیانا برام خوشویسی برام بری هم مشتکان مروفاتی بونوار ایشم لسر و کردو که هوانی نوسینی ام شعرانه اوینه او اوینه چه که پیوت رشم که اوین اگر شعر دو بالی هبی وفرین بالی کی بالی جوانی او بالا کیتر پیامی جین جسته یکم ماندو شکت لسر لاقی شعر و کتیب راوستاوم بویا حتی استاماوم کوی اوین یکی بزر من خوشویستی یکم هبو قشنگ وکو باخچه حلواس راوکانی شاری بابل پاکش وکو او کیجه گند نشینانی کل روژی بوکینی دا چاوانیان در ریجن بکل من خوشویستی یکم هبو روشن تر بو لسر چاوی کانی بفرین شیرین تر یک بو لهنگوین بلام سیمای کمی غمگین وکو در زیتون یکی دزراوی شهر عفرین شعر یکی تریتی آیا شعر یکی دلخوازی من لزمانی منالی کولبر یکوا اما تایبتو پیشکش با معاناتی منالی کولبر اکان من هیچ ورزی کم خوش ناوی بعدی منی بفربارین دلگیریش بی سرنجی من رانا کشی چون که باو که کول برکم با امیدی برینی مرز لو کجا کول را دا کشی کاتی رشبا حال دکا من خیرا دلم دا گوشری ترسی اوم لیدنیشی نقلانی مرگی کی پی بی دلم با پلل یددا باو کم رگی گرانوی ون کرد بی که بهار ده غم دام دگره چون که مینه بسامکان لجر گولی زرد و سور ده لبوسه دان با کشتنی کول برکان لهاوین ده که خورتاو جسته باو کم لعرقا نقومکاو دیکا باو سیمای بجوری ده برژه کاتی که ده گره توا خوشکا کم نای ناسی توا یکم جار کتیبی یکم که شعرکو خوندو برهمه که
یونیورسال یعنی جهانیه بس لبونی مروفایتی و مروفکا و آنا بس لبرهمی دوما دو بابتی بو خواندینو بس لمعاناتی ملتک یعنی با هاتو تو سر هنمی کردوسان باسی عفرینکا باسی کلبرانی روژالاتو یعنی شعرکانت معاناتی کرده لپارچکانی تری و لحرمی کردوسانش او بیا گمان وایا بیا گمان وکو ناو روک بلی ناو روکی تواوی شعرکانی جیل معشقه کی سرابی ناو روکی که پر لعوین تر اوین بو نشتمان اوین بو گلی خو من او نکار ساتی نخوش و حزینی هیا کم روشه یا انسان اگر بتوانی شعر بنوسی یا بدیر رکش بیا گزارشی لینکات اونده بو نو مناسبه نخوشه یا اجبار تکاو تول سری بنوسید بشوی که گشتی وکو نموزجه که بو نمونه کردار شوینه که هم دنیا بیا روزانه لسر هبونی او وکوشناس وکو کرد مترسی لسر جیانی هی ایتر لهر پارچه ایکی کردوسان بیه لهر شوینی دو نمونه که خالد رشیدی گرانی بیش پیش فتره لطور کمالایتکانی فیسبوک گلاوی کرده و تی سرتاش لفرانسا سرتاش یک بو گرانی کردی خصوط سری لدوکانه که خویا حلاق سری چاکر ترکیه کات جوره و گیچالی پی کردو لوی با چی تو کردی گورانی کردی لید یعنی لما علاقه خویا لدوکانه که خویا ازعاجی کردو لسر و تبوی من کردم گورانی کردی لیدم آزادم کردو با مقصی که کردو با سری دلی نازم کشتی یعنی بردو یعنی با خسخانه ما ترسی کرد بون لهر شوین یک ام دنیا ما ترسی او لسر بلین ایشه کری با سری نوی وجودی تو وکو شناس وکو کرد وکو آن بایم آن اجبار تکه هنگار و معاناتی هر کردی هر چهار پارچه کردوسان بایم نو کول برکان معاناتی که هر زستان دیم من خمدا مگری لبروی رقبونه و کشتن لو مرزانه با کم یک مثلا دابین کرنی بجوی خوان که واتا قناغی ادبی برگری با ملتی کردیش تا هر ضروره هر ضروره نک هر ضروره پیویسته همیشه تیشک بخریت سری یعنی کرد قط لقناغی هیرش کردن نبوه یعنی لوته کردی لقناغی برگریه چون که روش روشان برگیو نکو تو بلای کرد بوات ما ترسی لسر نتوه یکی تر لسر دراوسی لسر بلای قوم یکی تر بوی همیشه کردوسان کاروان سرا بو پیوی که خنواری و مطابع امام صلا پرسیاره که تری لیب کم بابت که من بود بابتی سیاسی لازمی. آسایه. ام همو کنگره نیو دولتیه، ام همو پیشکوتن لجیهانه، ام همو بابت و اتفاقیت نیو دولتیه. هشتا نبود اوی که کرد دلی آرام بگری بله ایتر مترسی ملسر نیه و پیویسم با قناغی برگری نیه حتی که قناغی ادبیات که کتا قناغ برگری پیگی. هشتا للای تو آرامی نیه لسای سیستمی جیهانیه. لو گمانیت یعنی سی و دو سال کردوسان بلینم هریما نیمچه آزادی و سر بخویه که خومان هبو بلام کی بر جواندی ولاتان زلیز به طیبت امریکا و اوروپاش مصلحتیان لگل ما نما دو سبی چاو پوشی یکن لحکمتی مرکزی بیت و گیان من جینو ساید مام کاتو خوتو هر بوانمونه کارساتی انفال که امرو او مناسبه یعن حالا بچه بودنمونه پیشتر زانیویانه آن زانیویانه یکم دوستو بلین پشگیری رژیم صدام حسین بون که چی چاو پوشیان لو جینوساید گوره لو کردو بایا مطمئنینی ل هبونی بلین روشک بی آهی اوخی بدل تابی بلی ولا تواو یموکو میلت ناچو سین رینو یا نفروش رین همو آنو ساعت کان معارضی بو آوا، اما بشک شگرت او بو کالفامی سرکرد کان و بشکی ترشی بر جواندی ولاتان هتا لقل بی دل خوازه ولقل تا هتا او کو بلین کی بر جواندی لقل نگونجا و کاتا معارضه یکی لام ولاتانی دراو سه بیت از مونکه و بشه ون و پید درش عایم جویت لشاری چال دیران او بو یه سو دست خوش سپاس ما مصاتو آینده
ئایندەی تێڕوانینی بۆ کار و بەرهەمەکانی خۆت یان پلانەدانە بێ بۆ ئایندە چۆن بەردەوامە بی؟ ئایندە بۆ بەنسبەت نووسینەوە نووسینەوە شتێکە ئیتر تێکەڵی خوێنم بۆ وەکو نووسین بڵێن شعر کاگرێ بین شعر هەموو تاکێک لەم سەرزەمینە بیگری شاعیرە هەموو نووسەرێ بۆ قۆناغی شعر نووسینا با بڵێن تێپەڕیوە ئەو سا دەستی بردو بۆ مەجالەکانی تر بۆ نووسین بۆ نمونە هەموو ڕۆمان نووسەکان هەموو سۆفیەکان بۆ یەکەمین تاقیکردنەوە بە قۆناغی شعر نووسینا ڕۆشتووەوە دڵنیابە شعر بەو پێی نزیکترین ژانر هەر ئینسان بۆ خودی خۆی شعریەکە شعریەکە چیرۆکە شعریەکە تراژیدی کۆمیدی یعنی کە خۆی توانای ئەوەی هەبێ خۆی بنووسێتەوە لە چوارچەوی قاڵبێکی ئەدەبیات دای بڕێژێتەوە هەموو ئینسان بۆ خودی خۆی شاعیرە شعر بەو پێیەی کە نزیکترین ژانەرە ژانەری ئەدەبی لە ڕۆحی ئینسانەوە شعرە هەر ئەگەر لە سەرەتای دروستبوونی مرۆڤایەتیەوە بیگریت و سەرەتای ئەدەب بە شعر هاتووە ئیتر من ئەم نزیکایەتیە لەگەڵ شعرە لە ڕۆحمایە ئەویش ئەو حەزەیە زائیدەن خوێندنەوە کەی بڵێن هەتا بەردەوام بی لە خوێندنەوە زیاتر گرنگی بە خوێندنەوە بدەی ئەو بەهرەی تیا تایە با بڵێن گەشە ئەکات و وشک نابێ ئەگەر هەر لایەکیان بگریت هەر وەکو حەزە شعرێکە و شتی دووبارەوە وانە ئەوە حەتمەن ئەبێ لە شوێنێکا بوەسی بەس هەتا ئەم دەقە منە و چێژەی کە لێ لە کتێب یەبینم ئەگەرچی کەناڵەکانی ڕاگەیاند و تۆڕە کۆمەڵایەتیەکان وایان کردووە کە خۆشەویستی لە نێوانی کتێب درزێکیان خستۆتە نێوانی خوێنەر و با بڵێن کتێبەوە منە و چێژەی لە خوێندنەوەی کتێبێک ئەی بینم ڕۆژانە سێ چوار سەعات خەریکی خوێندنەوەم لە تۆڕە کۆمەڵایەتیەکان نابینم وش کاریگەری سلبی و ئیجابی خۆی هەیە لەسەر خوێنەر لەسەر کتێب ئەگەرچی ئەگەر بیکەی بە پێوەر ئەم سەردەم و ساتە وەختە زۆرتنی کتێبەکانی شاپەکرێ زۆر زۆر سپاس مامۆسا جەمال ئێمە کاتمان گردی دەستی خۆش بێت و شتێک کە من لە بیرمان نەبوو بێ پەیامێک کە جەناب بتەوێ بیگێنی چی ماوە بۆی تۆ کۆتایی بە بەرنامەکە بێنە من لێرە وڵێم زۆر سپاس بۆ بینەرانیش کە تا ئێستا لەگەڵمان نابووین خواتان لەگەڵ و دووە قسەش کە مامۆسا جەمالێکە من دووبارە و سێبارە سوپاسی تۆ کەم گرنگیدان بە هەموو کایەکانی ژیان لە هەموو مەجالەکانە وجود و حضورتان هەبێ بۆ ئەوەی کە بێتە ئەرشیفێکی جوان بۆ نمونە خۆپیشاندانێکە تۆماریەکەن دڵسۆزی ئەنوێنن بڵێن خۆشەویستی بۆ پیشەکەتان وات لێ و کا شارە و شار و تۆمارکردنی هەنێشت کە لە ئایندا هەسی پێکەی بێتە ئەرشیف زۆر سوپاسانەکەم وای تەمەندرێژی و بەردەوامی لە ئیشەکەتانە و زۆر خۆشحاڵ بووم